صالو دموي جهف بخن نارا وسطن سرپەیمانە وێ گۆتنێم تەفدە بارکن وەک تەیرکە ji زۆزانە پەلێ دارام وێ بەربابن دپاییزە ڤان داستانە تیپ وێ بارن ji پێنووسێ ئەڤن حێسرێ بازرگانە شەڤورۆ وێ بێنە پێجان لەبەر پالە گەرمیانە لەپێژینێ وێرامیسن دەڤ و لێڤێن بەیابانە وێ ئەرڤانێ بەهارامن بدن بەرتۆ لوتالانە چراژینێ وێ ڤەممرێ کەڤن بەختێ تارستانە